لە زۆر لە ڕیوایەتی ئیثنەی عەشەریە ئەبینین باسی ئەسڵە فارسیەکە زۆر اهتمامی پێدەن. مەسەلەن ئەو ڕیوایەتانەی بەخوا قەسەم، ئەو ڕیوایەتانەی کە دەربارەی سەلمانی فارسیە یا لە سەلمانی فارسیەوە ڕیوایەت کراوە، دەقاو دەق ئەوەیە کە فارس ئەیڵێ ئینسان قۆچ دەرەکە، شاخ دەرەکەی لە تەعەجوبە کە چۆن ئەم هەموو ڕیوایەتە، ئەم هەموو سەحابەیە لە خزمەتی سەلمانی فارسیان، لەبەرو سەلمان فارسیە ئەم هەموو شتانە. جا ئەوە یەکێکەیە ناوی نەبیل حەیدەرە، کتێبی لەسەر ئەسڵی تەشەیوعەکە نووسیوە. ڕۆژێک ئینشاءڵڵا ئەوەش دێنم و پێناسەی ئەەکەم و یا هەندشتی لێوە نەقڵەکەمەوە، یا هەر باسی سەلمانی فارسی لەوێ نەقڵکەمەوە بە جیا. شتێکی زۆر عەجایبە کە باسی لێوە ئەکەنەوە. سەلمانی فارسی ئەڵێ بە تەنیا ئەو خوای پەروەردگار پاکی کردۆتەوە لە هەموو گوناحێ و ڕوتبەیەکی پێداوە، ڕوتبەکە لە سەروو بەشەرەوەیە. ئەمەی نەقلەکەم لە ڕجال الکەشی لاپەڕە 15 ئەڵێ، ڕیوایەتەکە ئەڵێ إن سلمان باب الله في الأرض، سلمان دەرگای خوای گەورەیە لەسەر زەوی، من عرفه كان مؤمنا ومن أنكره كان كافرا، هەر کەسێ باوەڕی پێ بێنێ بەوەی کە دەروازەی خوای گەورەیە لەسەر زەوی ئەوە مسلمانە، هەر کەسێک نکوڵی لێ بکە ئەوە کافرە. ئەنجا لەم ڕیوایەتانەوە کۆمەڵێکی تر هەر لەسەر سەلمان هێنراوەتەوە لە ناو تەشەیوعەکەیا جێگای بۆتەوە. ئەنجا هەمووشی ڕیوایەتەکان ئەڵێن ئیمامەکانیان ڕیوایەتیان کردو، کە حاشا وەلی لە شتی واش نییە، بە ڕیوایەتی خۆیان. ئایەتوڵای برقوعی کە کتێبێکی نووسێ بە ناوی کەسر الصەنەم، کتێبەکان سەنەدەکانی هەموو یەک یەک توێژینەوەی لەسەر سەنەدەکان کردووە کە دەری هێناون ئەمە فلان کەذاب. بەچی؟ بە پیاوانی کەشی خۆی، ڕجال الکەشی، هەر بە سەنەدی بە توێژینەوەی پیاوانی شیعە و عالمەکانی شیعە خۆیان، سەنەدی شیعە هەمووی توێژینەوەی لەسەر کردو. خۆشی ئایەتوڵایەکی شیعە بوو، هەمووی دەرهێناوە کە ئەمە هەمووی توڕەهات و درو دەرەسێ فارسە و کەوتۆتە ناوەوە. یەکێ لەوانە ئەڵێ هەر لە ڕجال الکەشی لاپەڕە 16 ئەڵێ يبعث الله إليه، يعني بۆ سەلمان، مەلەکەن، خوای گەورە فریشتەیەک ئەنێرێ بۆ سەلمان هەموو جارێ، ينقر في أذنه يقول کێت و کێت. هەموو جارێک مەلائکەتێک دێ بە گوێی سەلمانە ئەچرپێنێ ئەڵێ ئاوا و ئاوا، یعنی وەحیەکەی بۆ دێ. ئەنجا ڕیوایەتێکی تر لە حەسەنی کوڕی مەنسوورە و ڕیوایەت کراوە کە ئەڵێ، ئەمە هەر لە ڕجال الکەشی بەڵام لاپەڕە 19، قلت للصادق عليه السلام، بە ئیمام جەعفەری پرسی، لەوی پرسیوە، ئەکانە سەلمان محەدیثا، سەلمان لەوانە بوو کە فەرمایشتی هەبێ لەسەر وەحی، یعنی لە وەحیەوە بۆی بێ؟ قال نعم. قلت من يحدث، چێ ئەم وەحی بۆ نێرێ؟ قال ملك كريم، فرشتەیەکی بەڕێز. قلت إذا كان سلمان كذا فأصحابه أي شيء هو، ئەی هاوڕێتی کردنی ئەو یاوەرێتی کردنەکەی ئەو چییە؟ قال أقبل على شأنك، يعني ئیمام جعفر جوابی نەداوتی دەوەندە درێژدا دڕمە بە بڕۆ تەواو. تۆ پرسیار لە سەلمان کرد کە چۆن ئەم شتە وەحیانە ئەزانێ، وتم مەلایکەتێ بە گوێیان خوێنێ. لێرا بینین کە وەحی بۆ سەلمان هاتووە و ئەم وەحیەش ئەوەندە دەرەجەی گەورە کردووە کە لەسەر هەموو سەحابەکانی ترەوەیە. ئەنجا شتێکی تر ڕیوایەتێکی تر هەر لە ڕیجال الکەشیای لاپەڕە 16 کە ئەڵێ علمی هەموو ئەئیمە و ئەنبیای هەیە. ئەمە سەیدنا سەلمان ئەڵێ سەلمان و ئەدرەکە علم الأول وعلم الآخر، علمی ئەوەڵ و ئاخری هەمووی لەلایە و پەی بە هەمووی بردووە. پاشان تەفسیری کردووە ئەمە ئەڵێ چی؟ ئەڵێ يعني علم النبي صلى الله عليه وسلم وعلم علي وأمر النبي صلى الله عليه وسلم وأمر علي، يعني الأول والآخر، الأول پیغمبر وآخر كشيان علي كري أبي طالب. سلمان علمي پیغمبر عليه الصلاة والسلام علمي وليكش وصيكش كعلي كري أبي طالب، هي هردو كان لجوي سلمان. كوابو سلمان بپرستين شوێن سلمان بکەوین ئەوان واڵن، سلمانیشی خۆمانە، سلمانی فارسە و سلمان منا ئەهل البەیت، ئەوەندە دەرەجەی نزیکە لە بەشەر بەروسترە، مەلایکەتی وەحی بۆ نێرێ، علمی ئەوەل و ئاخریشی کۆ کردوتەوە. ئێ سلمان لە چێ گەورەتر نییە؟ یعنی سلمان لە علی کوڕی طالبیش گەورەترە، خۆ علی کوڕی طالب علمی پێغەمبەری هەموو پێ نییە. پاشان ئەو ڕیوایەتانەی باسی سەلمانەکەن ئەڵێ لە ڕجال الکەشی دیسان هاتووە لاپەڕە 67 ئەڵێ تورزەقون بهم وبهم تنصرون وبهم تمطرون. سەلمان کە یەکێکە لەو پیاوانەی ئێوە بە سەبەبی ئەوان ڕسقتان بۆ دێ، ئەوان و ئەئیمەکان بە سەبەبی ئەوان ئێوە سەرەکەون، بە سەبەبی ئەوانیش ئێوە بارانتان بۆ ئەبارێ. گەیشتە دەرەجەیەکیش کە ڕیوایەتی تریان هەیە کە بە خوای دائەنێن سەلمان. ئەمەش هەمووی لە سەردەمی ئەبولحەسەنی ئەشعەری، ئەبولحەسەنی ئەشعەری کە دامەزرێنەری مەزهەبی ئەشعەریە و دوایی لە تەمەنیا گەڕایەوە بۆ مەزهەبی ئیمامی ئەحمەد بن حەنبەل ڕەحمەتی خوای لێ بێ کە ساڵی 330 هیجری کۆچی دوایی کردووە، لە کتێبی مەقالات الاسلامیینی هەیە باس لەوە کە لە مجەلەدی یەکەم لاپەڕە 80 ئەڵێ لە سەردەمی خۆی باسەکە کە هەندێک کەس لە سەردەمی ئەوە سلمانی فارسیان بە خوا داناوە. وقد قال في عصرنا هذا قائلون بألوهية سلمان. لەم سەردەمەی ئێمەیە هەندێک کەس هەن کە ئەڵێن سەلمان خوایە. نعوذ بالله. ئەم ڕیوایەتانە بە شێوەیەکی گشتی طبعا لەم کتێبانیانە هەمووی هەبوو.